ئازیزان و خۆشەویستانمان، لە تەوەری دووەمی بەرنامەکەماندا کە بە شێوازێکی ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە هەولێر میوانێکمان دەبێت، گفتوگۆ دەکەین سەبارەت بە پاراستنی لایەنی دەروونی منداڵ، چ لە منداڵیەوە بێت چ لە نێو قوتابخانە یاخود باخچەی ساوایانەوە بێت، بۆچی گرنگە دەروونی منداڵ لەم تەمەنەدا بپارێزرێت و کاریگەریەکانی چین و ئەگەر دەروونی بشێوێت، دەروونی تەندروستی خراپ ببێت، دەبێتە هۆکاری چی و چ لێکەوتەیەکی خراپی لێ دەکەوێت لەسەر ئەو منداڵە، چ خێزان، دایک و باوک و ئەندامەکانی خێزان و لەگەڵیشیدا مامۆستایانی نێو قوتابخانە و نێو باخچە باخچەکاندا گرنگە چۆن مامەڵە لەگەڵ دەروونی منداڵدا بکەن. گفتوگۆی ئەم بابەتە دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز دکتۆر کازم گزال پسپۆری دەروونی. کاک دکتۆر گیان سڵاوی خوا لێبێ، سوپاس بۆ ئەم دەرفەتە. بەخێر بێن ئاخۆ. کاک دکتۆر سڵاوی خوا لێبێت، سوپاس بۆ ئەم دەرفەتەی بە ئێمەت بەخشی. گوێبیستی دەنگی ئێمەیت؟ بەڵێ سڵاوی خواتان لێبێت، بەیانیتان باش، هیوادارم هەمووتان ساغ و تەندروست بن. زۆر سپاس کاک دکتۆر. بۆ گرنگە لە منداڵیەوە چۆن بەشەکانی جەستە نەخۆشەکەوێ و دەرونیش و بە تایبەتی تر دەرونی منداڵ بپارێزرین و گرنگی بە دەرونی منداڵ بدەین، گرنگترین ڕێوشوێنەکان چییە کە پێویستە پارێزگاری لە دەرونی منداڵ بکرێت؟ بەڵێ سەرەتا سوپاستان ئەکەم بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە و بۆ ئەوەی کە چەند گفتوگۆیەک دەربارەی تەندروستی دەروونی منداڵ بکەین. بە خۆتان دەزانن کە قۆناغی منداڵی یەکێک لە هەرە گرنگترین قۆناغەکانی دەستپێکی ژیانە. بە تایبەتی ئێمە کە باس دەکەین دەڵێن کەسایەتی منداڵ، واتە هەر لە کاتی لەدایک بوونیەوە دەبێت ئێمە بە شێوازێکی دروست مامەڵەی لەگەر بکەین تاوەکو دەگاتە قۆناغەکانی باخچەی ساوایان و قوتابخانە. چونکە منداڵ لەو فترەیە بە تایبەتی 5 ساڵی یەکەمی تەمەنی منداڵ بە گرنگترین کاتەکان دادەنێت لەوەی کە چۆن ئەتۆ بتەوێت ئەگەر منداڵێکی دروست دروست بکەی، ئەگەر منداڵێکی دروست بنیات بنێی، ئەوەیە کە دەبێت گرنگیەکی تایبەتی خۆی پێ بدرێت. بەڵێ کاک دکتۆر. ئێمە دایمەن دەڵێن، دایمەن تەرکیز لەسەر ئەوەی دەکەینەوە دەڵێن 5 ساڵی یەکەم. بەڵێ. بەڵێ بەڵێ فەرموو قسەکان تەواوکە فەرموو. بەڵێ ئێمە دایمەن تەرکیز لەسەر ئەوەی دەکەینەوە لە بۆ دایک و باوکەکان دەڵێین ئاگداری منداڵەکانتان بن، 5 ساڵی یەکەمی تەمەنی منداڵ زۆر زۆر گرنگە، دەبێت هەموو ورد و هەموو خاڵە ورد و درشتەکانی تەمەنی ئەو منداڵە زۆر بە ئیهتیمامەوە سەیری بکرێت و مامەڵەی لەگەر بکرێت و نابێت هیچ لایەنێکی تێیدا ئیهمال بکرێت یاخود بەس تەنها بیدەیە دەستی قەدەر و بڵێی دەی بۆ خۆی گەورە دەبێت، نا ئەوە ئەرکی سەرەتای یەکەم لە دەستی دایک و باوکیانە، دواتر دێتە قۆناغەکانی خوێندن کە باخچەی ساوایان و لە فەترەی قوتابخانەیە. بەڵێ کاک دکتۆر چۆن دایک و باوک بە خەم و تەنگی مناڵەکەوەیەتی کاتێک نەخۆشیەکی جەستەیی توش ئەبێت دەیباتە لای پزیشکی پسپۆڕ دەیباتە نەخۆشخانە فەحسی گشتی بۆ کا بزانێ مناڵەکەی چیەتی چینێتی یانی تا چەند گرنگی ئەدرێ بەم بابەتە هێندەش گرنگە بەڕاستی دایکان و باوکان گرنگی بدەن بە لایەنی دەرونی چونکە ئەگەر لایەنی دەرونیش توشی گرفت و تەندروستی بوو هەم جەستەش توش ئەبێت دیسانەوە بە تەندروستیەکی ناڕێک هەم ژیانی کەسەکەش تێگەدات یانی تا چەند گرنگە گرنگی بدرێت بە لایەنی دەرونی. بەڵێ ئێمە دایمەن دەڵێن جەستە ئاوێنەی دەروونە و بە پێچەوانەشەوە هەمان قسە دەکەین، دەروون ئاوێنەی جەستەیەکی ساغ و تەندروستە. هەرچۆنێکی دایک و باوکان ئەگەر بێت و ژیانێکی بۆ منداڵەکەیان فەراهەم بکەن لە ڕووی پێداویستییە ئەساسییەکانەوە، سەرەتاییەکانەوە و هەروەها زۆر گرینگی بەو لایەنانە بدەن لەوەی کە منداڵەکەم هیچ کەموکوڕی نییە، خواردنی پێ دەدەم، پێ مەسروفاتی دەکەم، دەینێرمە قوتابخانەی باش، زۆر بابەتی تر هەیە، بەڵام ئەگەر بێت و لایەنە دەروونییەکە لەبیر بکە لەوەی کە منداڵەکە چەند لە ڕووی دەروونییەوە بە دروستی گەشەی پێ دەکەین. من بەداخەوەم لە کاتی ئێستامان زۆرێک لە دایک و باوکەکان پێیان وایە مەسەلەن بۆ نموونە خستنە بەر دەستی منداڵەکەیان بە جۆرێک بابەتی ئەلیکترۆنی و فەراهەم کردنی لەوەی کە ئاخر مۆدیلی مۆبایل، ئایپاد یاخود تەنها خواردنی فاست فود و کۆمەڵێک شتی هاوشێوەی کە تەئسیراتی زۆر خراپ لەوانەیە لەسەر لایەنی دەروونی و جەستەیی منداڵەکەیان بکا کە لێی دەپرسی لە دایک و باوکەکە دەڵێ من لە هیچ شتێکم قسوڕیم نەکردوە بۆ منداڵەکە لە کاتێکا نەبوونی پەیوەندیەکی کۆمەڵایەتی باش و نەبینینی منداڵەکە لەلایەن دایک و باوکی. یاخود دەتوانین بە شێوازێکی تر بڵێین نەڕەخساندنی کاتێکی گونجاو کە دایک و باوکەکان بەیانیان منداڵەکانی خۆیان ببینن، سەیری دەموچاوی یەکتری بکەن، لە کاتی کۆبوونەوە و دانیشتنەکانیان لە ماڵەوە گرنگیەکی ئەوتۆ بە منداڵەکە بدەن لەوەی کە منداڵەکە هەست بکا ژینگەیەکی کۆمەڵایەتی دەروونی گونجاو هەیە لەو ماڵە، بەڕاستی ئەوانە هەمووی کێشەی زۆر گەورەی بۆمان دروست دەکات و بۆمانی دروست کردوە بە تایبەتی لە زروفی ئێستامان کە دنیای تەکنەلۆژیە. ئیتر هەروەکو بەڕێزتان باسی کرد تا چەند گرینگە من پێت ئەڵێم گرینگیدان بە لایەنی دەروونی و بنیاتنانی کەسایەتیەکی دروست بۆ منداڵ زۆر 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 لە دەبێت لە ئەولەویەتی دایک و باوکەکانەوە بێ بۆ ئەوەی داهاتوویەکی باش بۆ منداڵەکە فەراهەم بکات کەسایەتیەکی تۆکمەی بۆ منداڵەکەی فەراهەم بکات لەوەی کە متمانەی بەخۆی بێ لەوەی کە منداڵەکە ئەو هەست بە کرچی و کاڵی و ئەو نەواقسەی ژیانی هەیە پڕ کراوە بێت لە تەڕەفی دایک و باوکیەوە. بۆیە ئەوانە هەموو خاڵی زۆر زۆر گرینگن لە بنیاتنانی کەسایەتیەکی دروست بۆ منداڵەکان. بەڵێ. مامۆستا ئەوەی کە گرنگە لە ئێستادا لە نێو قوتابخانە و لە نێو باخچەی ساوایاندا ئەمە تا چەند گرنگە ئاگاداری دەروونی منداڵ ببین چ ئەوەی کە دایک و باوک مامەڵەی لەگەڵ قوتابخانە و سەعیکردنی منداڵەدا یاخود مامۆستاکان لە نێو قوتابخانەکاندا چۆن دەروونی منداڵ بپارێزێ لەم جانبەوە؟ زۆر باشە تقریبا ئێستا کە ئەوەی کە بە شێوازێکی زۆر گرینگەوە دەمەوێت لێرە باسی بکەم و زۆر focus ی بخەینە سەر سەرەتای دەستپێکردنی منداڵ بۆ چوونی باخچەی ساوایان ئەوە یەکێکە لە خطوە هەرە گرینگەکانی دروستکردنی کەسایەتیەکی تۆکمە و دروست بۆ منداڵ. بۆچی؟ لەبەرئەوەی منداڵ لە یەکەم شۆکی ژیانیدا دەبی لەوەی کە پێشتر زۆر وابەستەی دایک و باوکی بووە، زۆر متعلق بووە بە دایک و باوکی، هەموو ئەو کەسانەی کە لە دەوروبەری بووە بە بەردەوام ئەو کەسانەی خێزانی بووە کە دایک و باوکی و خوشک و براکان و و با بڵێین کەسە نزیکەکانی. لە یەکەم خەتوەی چوونی منداڵ بۆ باخچەی ساوایان، یەکێک لەو کێشانەی کە منداڵ زۆر جار ئاراستەی دەبێتەوە، ئەو gap ە دروست دەبێ یاخود با بڵێین ئەو تەعەلوقە زۆرەی کە بۆ دایک و باوکی هەیە ئێستا دەیگوازێتەوە بۆ قوتابخانە دەیگوازێتەوە بۆ باخچەی ساوایان ئەوەی کە پێشتر لەگەر دایک و باوکی مامەڵەی دەکرد ئێستا لەگەر مامۆستاکانی مامەڵەی دەکا بۆیە سەرەتای دروستکردنی پەیوەندی کۆمەڵایەتی و جیابوونەوەی منداڵ لە دایک و باوکی لە ڕەوز لە باخچەی ساوانەوە دەست پێ دەکات دواتر باسی قوتابخانە دەکەین بۆیە ئەگەر هاتوو بە شێوازێکی دروست بە تایبەتی ئەو مامۆستا بەڕێزانەی کە لە باخچەی ساوایانەکان کە ڕۆڵی دایان دەبینن، کە ڕۆڵی کەسانێکی بەخێوکەر دەبینن، ئەگەر هاتوو لە سەرەتاوە بە شێوازێکی دروست نەیانتوانی مامەڵە لەگەر ئەو منداڵە ناسکۆڵەیە بکەن کە بەڕاستی یەکەم سەدمەی ژیانێتی کە لە دایک و باوکی جیا دەبێتەوە ئێستا هاتووە بۆ باخچەی ساوایان کە من پێت دەڵێم یەکەم سەدمەی ژیانی لێرە مانای سەدمەکە بە مانا negative ەکەی ناڵێم بەڵکو بۆ منداڵەکە شتێکی زۆر غەریبە کە ئیتر لە ماڵەوە جیابۆتەوە، لە دایک و باوکی جیابۆتەوە، ئێستا هاتووە بۆ ژینگەیەکی نوێ. بۆیە ئێمە دائیمەن دەڵێن ژینگەی باخچەی ساوایان خاڵی دەستپێکی دروستکردنی کەسایەتیەتی بۆ پەروەردە و بۆ خوێندن و بۆ مەراحلەکانی ژیانی. ئەوەی کە گرنگە لەو قۆناغەیە کە مامەڵەی لەگەر بکرێت، منداڵ یەک فێری متمانە بەخۆبوون بکرێت، دوو ئەو شێوازی مامەڵەی کە لە باخچەی ساوایان لەگەر منداڵ دەکرێت پێویستە لەلایەن کەسانی پسپۆر بێت. ئێمە زۆر جار اقتراح دەکەین و پێشنیار دەکەین بە وەزارەتی پەروەردە، بۆ جیهاتەکانی موئەسەساتی خوێندن و پەروەردە، پێویستە باخچەی ساوایان کەسانی پسپۆر لە ناوی ئیش بکات کە بتوانێ بە شێوازێکی زۆر دروست مامەڵە لەگەر منداڵی بکا کە ئەو منداڵە لە ژیان لەوانەیە سەدەماتی زۆر گەورەی نەبینێ بێ. ئەوە یەک. دو، یەکێکە لەو قۆناغانەی کە منداڵ تێیدا ئێمە پێی دەڵێن حب الاستطلاع یاخود گەڕان و کەشفکردنی شت، زۆر هەوڵ دەدا شتی نوێ بزانێ، پرسیار دەکات، پێویستی بە وەڵامی دروست هەیە، ئەوانە هەمووی لە ڕووی دەروونییەوە ڕاستەوخۆ وابەستەن بە کەسایەتی منداڵ کە ئایا ئەگەر ژینگەیەکی گونجاوی بۆ ڕەخسا منداڵێکی تۆکمەی لێ دەردەچی، ئەگەر ژینگەیەکی گونجاوی بۆ نەڕەخسا منداڵێکی تۆکمەی لێ دەرناچی. زۆرجار دەبینین لە باخچەی ساوایانەکان، منداڵ لە بری ئەوەی کە یاری بکات و زۆر با بڵێن ئەو شتانەی کە تێیدا مێشکی کراوە دەکات شتی نوێی فێر دەکات دەبینین بە هەمان شێوەی ماڵەوە تلفزیۆنی بۆ داندراوە زۆر بەرامبەر شاشەیان داناوە و فێری هەر لە سەرەتاوە فێری بابەتەکانی زمانی ئینگلیزی دەکەن و دەڵێن ئەوە دەبێ فێری ئینگلیزی ببێ مەسەلەن دەبینین لە زۆرێک لە باخچەی ساوانەکان منداڵ لە بڵی یاری کردن و لە بڕی ئەوەی کە زۆر کاتەکانی بەو شتانە سەرف بکات کە وزەی خۆی سەرف بکا، دەبینین دەستیان کردووە بە فێرکردنی پیتەکان. ئێ باشە من پرسیارێک زۆر جار لە مێشکم دروست دەبی باشە ئەگەر لە قۆناغی سەرەتایی ئێمە منداڵ فێری خوێندن و نووسین و خوێندنەوە دەکەین چ داعی دەکات تۆ لە فەترەی ڕەوزەوە بەو شێوازەی مکەثەفە زۆر بە توندیەوە منداڵ فێری خوێندن و خوێندنەوە و نووسین بکەی؟ بەڕاستی ئەوانە هەمووی یەکێکن لەو کێشانەی کە زۆر جار جۆرێک لە ڕق دروست دەکات کە منداڵ هەر لە سەرەتاوە چونکە شتەکەی کە چۆتە ناوی با بڵێن لە مەراحلەکانی بدایی باخچەی ساوایان بە قورسی لەگەریان دەست پێ کردووە دواتر خۆشەویستێکی زۆری نەماوە بۆ خوێندن. لە کاتێک ئێمە دەڵێن پێ ساڵی یەکەمی منداڵ تۆ وەرە فێری چی بکە؟ فێری ئسلوبی مامەڵەکردنی بکە لەگەر دەوروبەر، متمانە بەخۆبوون، چۆنیەتی قسەکردن، زمان پاراوی، یاریکردنی زۆر، کە ئەوانە هەموو مەراحلە بیدایەتیەکانی باخچەی ساوایانە. دوای ئەوە قۆناغی قوتابخانە دەست پێدەکا کە مەسئولیەتەکانی منداڵ لەوێندەر گەورەتر دەبێ، ئاشنایەتی زیاتری دروست کردووە، خیبرەی هەیە، با بڵێین experience ی پێشتری کە باخچەی ساوایانی دەیگوازێتەوە بۆ قوتابخانە و لەوێندەر بە شێوازێکی زۆر جوانتر مامەڵە لەگەر قوتابخانە دەکا. جا بۆیە ئەگەر من ئەو پرسیارە ئاراستەی من بکەی ئێمە چۆن بتوانین کەسایەتیەکی دروست لە منداڵەوە دروست بکەین لە باخچەی ساوانەوە وەکو تازە باسم کرد دەبێ باخچەی ساوایان بە ئیشی خۆی هەڵبستێ لە کەسی ئەکادیمی لە ژینگەیەکی گونجاو تاوەکو ئێمە منداڵ ئامادە بکەین بۆ قوتابخانە و دەستپێکێکی باش لە بابەتی پەروەردە و فێرکردن. زۆر باشە کاک دکتۆر خۆ دەزانی لە بەشێکی هەرێمی کوردستان پڕۆسەی خوێندن وەک وایە سەری ساڵ بێ و تازە دەستی پێکردووە بە تایبەت لە پارێزگای سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین یانی ئێستا ئەو پرۆسێش کە دەستی پێکردووە بە دروستی دەستی پێ نەکردووە یانی گەر ئێمە خۆمان نین لە ئەوە دەردیڵێ ئەزانین کە لە بەشێ لە قوتابخانەکان مامۆستاکان وەکو پێویست نەگەڕاونەتەوە یانی لە قوتابخانە هەیە دەرسی وانەی زانست مامۆستای کۆمپیوتەر ئەیڵێتەوە یانی هیچ لە بابەتەکە نازانێت تەنها بە مناڵەکان ئەڵێ ئەو لاپەڕێ ئەو لاپەڕێ ئەوە ئەوە سەعی بکەن و ئەوە بخوێننەوە کاتێک ئەم مناڵە ڕۆژی تاقیکردنەوەی یەت دەست دەکا بە گریان بەدەست ئەم تاقیکردنەوە لەبەرئەوەی بۆی شەرح نەکراوە تێناگا لە ئێستایا دەبێ بە تایبەت لەم دەڤەرەی ئەملا کە باسمان کرد دەبێت مامۆستایان و بەڕێوەبەرانی قوتابخانەکان و دەستەی بەڕێوەبەریی قوتابخانەکان چۆن تەعامول بکەن لەگەڵ قوتابیەکان کاتێک بایکۆت نەبوون تاوانی تەلەبە نەبووە کە ئێستا دەرس بوترێتەوە یانی بە جۆرێ لە جۆرەکان خەریکە ئێستا قوتابی باجی ئەم بابەتە ئایا بەڕاستی. بەڵێ بەخۆی پرۆسەی پەروەردە و فێرکردن من دەڵێم پەروەردە ئەوجا فێرکردن باشە پرۆسەیەکە ئاماهەنگی کاملە لە نێوان خودی دایک و باوکان، قوتابی، مامۆستا و بەڕێوەبەرەکان و ستافی ئەکادیمی لە هەمان کاتدا ژینگەی قوتابخانە. بەڕاستی پێت بڵێم ئەوانە هەموو کۆڵەکەی بە ئەنجام بەڕێ خستنی یاخود بە شێوازێکی دروستی ڕۆیشتنی پرۆسەی خوێندن ئەوانە بە یەکەوە بەستراون. تۆ ئەگەر بۆم باسی خودی مامۆستا بکەیت چونکە تەوەرەکەی ئەوڕۆمان لەسەر پەروەردەی منداڵە بەڵام ڕاستەوخۆ منداڵ بەرکەوتە دەبێت لەگەر ئەو مامۆستایەی کە تێیدا دێ لە ژوورەوە دەرسی پێ دەڵێ فێری ئادابی مامەڵەکردن و خوێندنەوە و کۆمەڵێک با بڵێن ئەرکی زۆر قورسە کە لەسەر شانی مامۆستادایە سەرەتا دەبێ هەتا لەو دەڤەرە و هەموو دەڤەرەکانی تریشەوە سەرەتا دەبێ ئیش لەسەرەوەی بکرێت چۆن دڵی مامۆستا ڕازی بکرێ من مامۆستایەک بچیتەوە ژووری پەروەردە و خوێندن با بڵێم بچیتەوە ژووری ئەو پۆلەی کە تێیدا وانە دەڵێتەوە ئەگەر لە میزاجێکی باش نەبێت و بە گوڕ و تین و ڕەغبەتێکی زۆرەوە دەرس نەڵێتەوە باوەڕ بکە ئەو تەئسیر و ئەو کاریگەری خراپە negative ەی کە مامۆستاکە لەسەر قوتابیەکەی دەکا زۆر زۆر خراپترە لەوەی کە قوتابخانەکە لە قوتابیەکە لە ماڵەوە بی. ئەوە خاڵی یەکەم. خاڵی دووەم پسپۆری باست کرد. خۆ ئێمە هەموومان دەزانین و وەزارەتی پەروەردە خوێندنی باڵا هەموو جیهاتەکانی پەروەردە و فێرکردن دەزانن. پسپۆری زۆر گرینگە بۆ خودی مامۆستا کە تێیدا ئەو وانەی دەڵێتەوە لە پسپۆریەکەی خۆی بێ. یعنی ئێمە زۆر جار لە قوتابخانەکان بە حوکمی پسپۆری خۆمان زۆر جار تەرکیز لەسەرەوەی دەکەینەوە لە قوتابخانە پێی دەڵێن ئایا توێژەری دەروونی ڕێنماییکاری دەروونی ئەوەی کە توێژەری کۆمەڵایەتیە ئایا بە کار و ئیشی خۆی هەڵدەستێ وەکو ماموستایەک کە تێیدا یان وەکو توێژەرێک هەڵبستی بە چارەسەرکردنی کێشەکان و کات ڕەخساندن بۆ منداڵ و چارەسەرکردنی کێشە دەروونی و کێشە کێشە پەروەردەیەکانی قوتابخانە؟ نەخێر لە زۆرینەی قوتابخانەکان پەروەردەکارەکان و ڕێنمایی دەروونیەکان دەچن ئیشی جەدوەل و ڕێکخستنی ئیدارە و کۆمەڵێک کاروباریان پێ دەکەن تەنانەت ژووری نییە. ژووری نیە دابنیشێت کە تێدا ڕێنمایی قوتابیەک بکات کە لە بارێکی دەروونی ئاڵۆزدایە. جا بۆیە من ناڵێم هەموو قوتابخانەیەک وایە، تۆ وەرە بەراوردێکی قوتابخانەی ئەهلیەکان بکە لەگەڵ قوتابخانەی حکومیەکان، ئەرز و ئاسمان فەرقی هەیە. بۆ؟ لەبەرئەوەی قوتابخانە حکومیەکە دەڵێ دایک و باوکەکە پارەی داوە باشترین خزمەتگوزاری دەوێ، بەڵام خۆ ئێمە ئەگەر بەراورد بکەین سەدا چەندی قوتابیەکانمان لە قوتابخانە ئەهلیەکانن، زۆرینەی خەڵکە ئاساییەکە لە قوتابخانە حکومیەکانە. بۆیە زۆر گرینگە. لە بابەتی پسپۆری مامۆستا پسپۆری خۆی بڵێتەوە. لە ڕازیکردنی خودی مامۆستایان و دەروون و ئاساییکردنەوەی دەروونی مامۆستا واتە ئاساییکردنەوەی دەروونی قوتابیەکەت، تۆ مامۆستایەک بە میزاجێکی باشەوە بێتە پۆل و دڵی خۆش بێت و مەشاکلی نەبێت و خەمی قەرز و کۆمەڵێک مەشاکلی ژیان و پێداویستی ئەساسیەکانی نەبێت لە کڕین و با بڵێن بەسیترین basic things کە ئەو شتانەی کە زۆر زۆر بەسیتە لە ژیانی ئێ ئەو کاتی بە میزاجێکی باش دێتە ناو پۆلەکە ئەو کاتی دەرسەکە زۆر بە جوانتر دەڵێتەوە قوتابیەکە بە گڕوتینێکی باشەوە لێی وەردەگرێ. بەڵام ئەی ئەگەر پێچەوانە مامۆستاکە زۆر توڕە بوو زۆر بێزار بوو مێشکی لەلای ئەوەی بوو چۆن پێداویستیەکانی دابین بکا جا بۆیە بەڕێزان دیسان دەڵێمەوە بابەتی پرۆسەی پەروەردە و فێرکردن چ لە وەزارەتی پەروەردە چ لە بابەتی خوێندنی باڵا ئەوە ئیشی حکوومەتە کە ئەو دوو وەزارەتە و وەزارەتەکانی تریش دەڵێم یانی ناحەقی نەکەم بەرامبەر هیچ کەسێک بەڵام وەزارەتی پەروەردە خوێندنی باڵا کۆڵەکەی ژیانە، عەمودی فەقەڕی هەموو وڵاتێکە کە تێیدا تۆ بتوانێ ئەو وڵاتە بەرەو نغرۆیی ببەی یان بەرەو پێشکەوتن ببەی. ئەوە ئیشی حکوومەتە کە تێیدا خەمخۆرێکی ئەو فیئانە بێت و بەڕاستی پێویستە سەرەتا دڵی مامۆستایان ڕازی بکەن، پێویستە زۆر گرینگیان پێ بدەن تاوەکو بتوانن پەروەردەیەکی جوان فێری منداڵەکانمان بکەن ئەوجا پاشی پەروەردە فێرکردن دێت. زۆر باشە کاک دکتۆر ئەو بابەتانەی باست کرد کە کاریگەری دەبێت لەسەر خراپی دەروونی منداڵ. پێت وایە لێکەوتەی خراپی لێ دەکەوێتەوە لە دەروونی منداڵدا و دواتر ئەم شڵەژانی دەروونی منداڵە کاریگەری هەبێت لەسەر وانەکانی لەسەر پرۆسەی خوێندنی کە ئەگەر دەروونی وەکو بە شاز لە شازەکان تەندروست نەبێت؟ بەڕێزان یەک شت بزانە ئێمە لە فەترەی کۆرۆنا ئەگەر تۆزێک بگەڕێینەوە ئەوە بوو کۆمەڵە قوتابی نەیانتوانی لە ناو قوتابخانەکانەوە دەرس بڵێنەوە با بڵێن دەرس فێر ببن یاخود مامۆستاکان لە قوتابخانە ڕاستەوخۆ وەکو مامەڵەیەکی گونجاو لەگەر قوتابیەکانیان بکەن و فێری خوێندن و خوێندنەوەیان بکەن ئێمە قۆناغێکمان تێپەڕی کۆمەڵە قوتابیمان هەبوو لە پۆلی یەک ڕۆیشتە پۆلی دوو بەبێ ئەوەی بناغەیەکی زۆر باشی هەبێت و تاوەکو ئێستاش دەناڵێنێ بەدەست فێربوونی پیتەکان، تاوەکو ئێستاش دەناڵێنێ بەدەست ڕقلێبوونەوە لە خوێندن، تاوەکو ئێستاش دەناڵێنێ بەدەست ئەوەی کە لە پۆلی یەک من باش فێرنەبوومە ئێستا بوومەتە پۆلی دوو. بۆ خۆتان دەزانن level ەکانی خوێندن لە سەرەتاوە زۆر ئاسانە، ساڵ بە ساڵ تۆزێ قوڕستر دەبێ. ئێ تۆ ئەگەر level ی یەکەمت زۆر بە باشی فێرنەبووی level ی دووەم چۆن دەتوانێ بیپەڕێنیەوە؟ بە هەمان شێوە ئەو لێکەوتەی کە ئێستا ئەگەر بێت و قوتابی بچێتەوە ناو قوتابخانەکان لە ماوەیەکی زۆر کەمەوە بۆ نمونە دوو مانگ سێ مانگ ئێ تۆ پێڕاناگەی مەنهەجەکە بە جوانی پێی بڵێی و ساڵێکی تر یان دەیپەڕێنیەوە یان ئەوەتە دەبێ ئیمتیحاناتی بۆ ئاسان بکەی یان ئەوەتە بە شێوەک لە شێوەکان من نازانم چۆن مامەڵەی لەگەر دەکەی خۆ ناشکرێ مەسەلەن تۆ مامۆستا ئیزەوار بکەی بڵێ دەبێ هاوینیش تەعویزی ئەوەم بۆ بکەی و ئەو سێ مانگە چوار مانگەی کە ڕۆیشتووە بۆیە لێکەوتەکانی من باسی قوتابیت بۆ دەکەم لێکەوتەکانی زۆر زۆر گەورە دەبن بۆ تۆ جیلێکت دەڕوات لە قۆناغێکەوە دەچێتە قۆناغەکەی دوای خۆی بەڕاستی فێری ئەو شتانە نەبووە لە قۆناغەکەی پێشتر دەبواە فێری بواە چونکە خوێندن بە سلسلە دەڕوا پۆلی یەک بناغەیە بناغەیەکە بۆ پۆلی دوو پۆلی دوو بناغەیەکە بۆ پۆلی سێ سێ بە هەمان شێوە بۆ پۆلی چوار ئیتر هاکەدا دەڕوا تاوەکو زانکۆ ئەگەر بێت و ئەو کۆسپ و تەگەرانەی لە پۆلی یەکەوە بۆی بنەبڕ نەکەی لە پۆلی دوو زۆر لەسەری قورستر دەبێ. ئەوە دەرکەوتە خراپەکانی بۆ داهاتوو چ دەبێ؟ کە من بەداخەوەم ئەو قسەیە دەکەم کە هیوادارم شتی وا ڕوو نەدات. ئەو قوتابیە خوێندن بە ئاسانی تێناگات و لە هەمان کاتدا ڕقی بەرامبەر قوتابخانە دروست دەبێ. لە پۆل کۆمەڵێک ڕەفتار دەنوێنێ کە مامۆستا ناتوانێ کۆنتڕۆڵی بکا. لە هەمان کاتدا ئەتۆ وای لێ دەکەی کە ڕقێک دروست بێ سەبر سەبرە پێی وابێ کە قوتابخانە و خوێندن و فێرکردن زۆر زۆر قورسە ناچار ئەحتیمالە بۆ داهاتوویەکی دوورەوە ئەو کەسە واز لە خوێندن بێت و تەنانەت دەستبەرداری بێت چونکە دەڵێ من ناتوانم جا بۆیە نابێت قوتابی لە قۆناغێکەوە بڕواتە قۆناغێکی تر ئەگەر بە تەواوەتی هەموو skill ەکانی ئەو مەراحلەی تێپەڕ نەکردبێ فێر نەبووبێ ئەو ئەرک و واجباتانی لەسەریەتی جێبەجێی نەکردبێ ئینجا بڕوا بە قۆناغێکی ترەوە. بەڵێ زۆر بەڕێز دکتۆر کازم گزال پسپۆڕی دەروونی سوپاس بۆی کە لە هەولێرەوە لەگەڵمان بووی بێگومان بابەتەکە زیاتر قسەی هەڵەگر بەڵام لەوە زیاتر دەرفەتمان نەما سوپاس بۆ ئامادەبوونت.